چاو. داوای شیعرێکم لێ مەکە باسی چاوەکانتی تیا بێ. شیعر نییە لە دونیادا هێندەی چاوت بە توانا بێ. کە تیشکی نیگایەکەکەی لە کێوی دەی ئەتوێتەوە. ئیتر شاعر چۆن ناسووتێ بەو نیگا گەرمەی پێتەوە. هەرگیز ناتوانم چاوی تۆ بخەمە ناو ڕستەکانم. مەلی خەیاڵم هەڵەفڕێ هەتیو ئەبن هەستەکانم. تۆ چیت ئەوێ من ئامادەم بەس شیعر بۆ چاوت نەبێ. لە چاو جوانی چاوی تۆدا ناکرێ شیعر جوانی هەبێ. دەم خۆش خەندە خان. زۆر سپاس. دەست خۆش لەسەر. بینەرانی خۆشەویستی کەناڵی کوردستان 24 فەرموون لەگەڵ ئەڵقەیەک و بەرنامەیەکی نوێی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم خەندە خان. بەرنامەی ئەمجارەمان لێدوانە لەسەر بەرهەم و ژیان و شیعرەکانی یەکێک لە شاعیرانی ناوچەی قەڵادزێ یان بڵێین ناوچەی پشدەر کە ئەویش ئەبوبەکر ئەحمەد قادرە و ناسراوە بە بەکر پشدەری. بەداخەوە ئەم شاعیرە ئازیزە لەم چەند ساڵەی پێشووە کۆچی دوایی کرد و جێی هێشتین. بۆ لێدوان لەسەر ژیان و شیعرەکانی مامۆستا بەکر پشدەری، برای بەڕێز مامۆستا برای نووسەر مامۆستا ئیبراهیم ڕەوف ئامادەیە لە بەرنامەکەمانا کە هاوڕێی شاعیریش بووە. مامۆستا گیان بەخێر هاتیت. زۆر سوپاسی بەڕێزتان ئەکەم. بەخێر بێیت. بەخێر بێی مامۆستا گیان. زۆر سوپاس. لەگەڵ ڕێسا خان بە ئامێری سێتارەوە بەخێر هاتی ڕێسا خان. بەخێر بێی خاتوون گیان. مامۆستا گیان ئێمە ئەوەی کە پێویستمانە وەکوو زانیاری حەزەکەین کورتەیەکمان لەبارەی ژیانی برای شاعیر بەکر پشدەرییەوە بۆ باس بکەیت. بەڵێ. ناوی تەواوی ئەبوبەکر ئەحمەد قادر و بە بەکر پشدەری ناسراوە، ساڵی 1961 لە هێرۆی پشدەر لەدایک بووە، نازناوی بەکر پشدەری پێ بەخشراوە. بەڵێ. دەرچووی ئامادەیی پیشەسازییە. لە خوارووی عێراق پەیمانگای نەوتی لە شارەکانی کەرکووک، بەغداد، بەسرە تەواو کردووە. بەڵام بەداخەوە کە ئەم هەوڵی ئەدا بۆ ئەوەی دبلۆم بەدەست بێنێ، ڕژێمی ئەو کاتە زۆر چاویان لەسەر ئەوە بوو کە ئەمە کەسایەتێکی کوردە و شاعیرێکی نەتەوەیە. مامۆستا گیان، بەڵێ مامۆستا گیان، مامۆستا گیان هاوڕێیەتی بەڕێزت لەگەڵ شاعیرە هاوڕێیەتی من کەی دەستی پێ کرد؟ کەی ناسیت؟ من لەگەڵ بەڕێز ئەبوبەکر پشدەریا پێش ئەوەی ڕژێمی سەدام لەناو بچێ، واتە من لە ساڵەکانی 86 برادەریمان پەیدا کرد. بەڵێ. هاوڕێتیتان چۆن بوو؟ کاریگەری هەبوو بەسەر تۆ لەسەر نووسینەکانت؟ بەڕێزیشت شعر دەنووسی و بەڕێزت شعرەکانی چۆن دەبینی، چۆن هەڵەسەنگێنی؟ پرسیارێکی جوانت کرد. من دایمەن ئەوم پێخۆشە کە باس لە هەڵسەنگانی کەسێک بەرامبەر کەسێکی تریان شعری ئەم لەگەڵ دیارە شێوازی شعرەکانمان جیاوازێکی هەبوو. من زۆربەی شعرەکانم چواری نییە، بەڵام کاک بەکر زۆرینەی شعرەکانی شعری حڕە، بەڵام مۆسیقا و ئەتوانم بڵێم وێنای لێیاد نەکردووە بە هێزی شعرەکانی ئەو بە وشەی سادە نووسوویەتی، بەڵام لە هەمان کاتە توانیوتی ناو شەکان وێنا دروستکا و تۆنێکی مۆسیقی جوانیشی هەبێت. بەڵێ مامۆستا، ئێمە نا ئەزانم زۆری شعرەکانی حڕە، بەڵام هەر نەغمەیەک و ئیقاعێکی تایە شعرەکانی بە تایبەتی. گەلێ شعریشی هەیە کە شعری بە کێش و سەروای هەیە. ئەم لە کەیەوە دەستی کردووە بە شیعر نووسین؟ یەعنی ئێمە کە ئەزانین زۆربەی ئەو شاعیرانە لە ڕۆژنامە و گۆڤارەکانی لە سەردەمی کۆنەوە هەتاکوو ئیسە دەستی پێ کردووە. ئەو سەرەتاکەی چۆن بووە ئەو ڕۆژنامە و گۆڤارانەی کە شیعری تیا بڵاو کردووەتەوە کامانەن؟ بەڵێ. لەو کاتە بڵێین پێش ڕاپەڕین کوردستان بەڵێ شیعری هەبوو. ئەو بەڕێزش بەکر پشدەری لەبەرئەوە کابرایەکی نەتەوەیش بوو، لەو سەردەما زۆرێک لە شیعرەکانی قەدەغە کرا و نەیانێشت بە چاپ گەیە، لەوانە زێڕ و گەڕ و هەندێ شعری تر. بەڵام زیاتر لە ساڵی 992 لە ئازادی کوردستانە ئەو توانی شعرەکانی بڵاو بکاتەوە و دەربکەوێت. بەڵێ دیارە زۆر لە شعرەکانیشی کراون بە سرود، کراون بە گۆرانی، ئەمەش ئاماژەی بۆی کەوا هەم سادە بووە بەڵام لە دەربڕینا قوڵ بووە و ئەتوانیت کەوا. ئاوازی بە بەردا بکەیت و بیکەی بە سرود یاخو بە گۆرانی. بەڵێ کاک بەکر شعری لیریکی هەبوو، لیریک لە لای خۆمن دەوترێ شعری گۆرانی. بەڵێ. بۆ من ئەوەنەی ئاگاداریشم لە ژیانەکەیا نووسراوە نزیکەی 50 هۆنراوەی 50 شعری کراوە بە گۆرانی. بەڵێ. ئەمە هۆکارێک بوو بۆی کە کاک بەکر زیاتر هاندەرێکی بۆ کە شعرەکانی خۆی دوێتۆ کراوە بە گۆرانی. بەڵێ. ئەگەر زیاتر قسە لەسەر شعرەکانیشی بکەین کاک بەکر لەم دوایە زیاتر شعری لیریشی ئەنووسی ئەگینا پێشتر ئەو شعر حڕانەم کە باسی ئەەکەم سەرکەوتوش بوو لەژێر کاریگەری سێ کەسایەتی گەورەی دیاری شعرا بووە کاک بەکر لە چوارینەکانە نەک لە شعرە حڕەکانە لەوانە خیام بابە تاهیری هەمەدانی و شاعیری گەورە مانی وێسی غەریبان محەمەد عومەر عوسمان. بەڵێ مامۆستا، خۆ بێجگە لەوەی کە ئەو شیعرانەی کە ئەڵین کە کراوە بە گۆرانی، هەندێک شت هەیە هەر لە بابەتی مۆسیقا و گۆرانییە، هەندێکی کراوە بە سروود، هەندێکی کراوە بە ئۆپەرێت، هەندێکی وەکو شانۆ لەسەر شانۆ پێشکەش کراوە. شێوازی مۆنۆدراما بەڵێ لە شێوازی مۆنۆدراما. ئەو شعرانەی کامەن کە لەسەر شانۆ پێشکەش کراون وەکو مۆنۆدراما و. ئەو شعرانەی ئەگەر باسی لێ بکەین زیاتر ئەو شعرانەیە کە خۆی بە شێوە شانۆیەک نووسیوێتی لێرە هەمانە شعرەکانی کە باسی ئەوەکە دیارە ئەو شعران کە کراوە بە ئاماژەمان پیاوتمان شعری لیریک لیریک زیاتر ئەو شعرانەیە کە وەک چۆن شعرە کلاسیکان نووسیانە بەڵێ. شێوەی زیاتر توانم بڵێم شعری یعنی شعری کە کێش و قافیەی هەبوو کێش و سەروای. کێش و قافیە بۆ بڵێ بەڵام ئەوانەی تریشی کە زیاتر بۆ شانۆگەریەکان بووە ڕەنگە کەمتریش بەربەست بووبێ لە بەردەم یا کێش و قافیە چونکە شانۆ جاران زۆر کۆن هەر لە سەردەمی ئێرانیەکانیشەوە بە شعر شانۆ ئەوانە نووسراوە. شانۆ ئۆپەرێت ئۆپەرێت هەندێک جار پێویست بە کێش و سەروان نییە ئەبێ بە قسە. بەڵێ. بەڵێ. مامۆستا گیان درێژە بە باسەکانمانین لەسەر شاعیر دوای ئەوەی خاتوو ڕێسا و کاک حەمید شعرێکی ترمان پێشکەش دەکەن. دایک منێک هەوای هەناسەتم هەڵمژیبێ منێک لە چاوی جوانتەوە دنیام دیبێ لە ژێر نسەی پرچەکانت پشووم دابێ. پەنجەکانت قژی منیان داهێنابێ. ئەی دایە گیان ڕەوا نییە خۆشم نەوێی. ئەتکەمە تاجی سەر سەرم هەر ئەمەوێی. وا ڕەوایە لە گۆرانی و شیعری جوانە. لە چرپەی دڵ ئاوازی شمشاڵی شوانە. چوارچێوەکەی چاوی جوانت بپارێزم. هیواکانت بلاوێنم پڕ بە هێزم. هێمای بەرزی هەموو ژیانم دایە گیان تۆی. ڕەوا نییە ببینم تۆ بێ ڕەنگ و بۆی. دەم خۆش کاک حەمید. زۆر سوپاس. دەست و پەنجەو خۆش بێ دەست خۆش بێ سەفەن. مامۆستا گیان وەک ئەزانین کە شاعیر بەکر پشدەری شاعیرێک بووە کە زۆر هانی لاوانی داوە زۆر هاوکاری کردوون بە تایبەت ئەو لاوانەی کە دەستیان کردووە بە نووسین و بە ئەدەبیات گەر بکرێ باسێکی ئەمەمان بۆ بکەی چۆن هاوکاری کردوون هی ئەم گەنجانە؟ بەڵێ کاک بەکر و گوی هاوڕێیەکمان بوو زیاتر ئێمە ئەچوینە چایخانەی شەعب چایخانی شەعبیش بە چایخانی نووسەران و ڕۆشنبیران ناسراون لە سلێمانێ پێم وا نییە هیچ چایخانێکی تر وەک ئەو زیاتر ناسرابێ لەوێ کۆ ئەبووینەوە ئەو چایخانەیەش ئاوها و بۆ شێوازە بوو زیاتر بە ئەدەبی و ڕۆشنبیری کە نای ڕۆشت و هەرواشە ئاهاتن بۆ ئەوێ لاوەکان وانی کە تازە دەستیان داوەتە شعر هەندێکیان حەزیان نەکرد زیاتر یەکێک لە خوان شارەزەتە سەیری شارەکانیان بکات یاخۆ بڵێن بۆیان چاک بکات شێوازی وەربگرێت کە ئەمە کەسە بە ئەزمونەکان دیویانە شعرەکەی خەسڵەتێکەوەی کە لە کاک بەکرا بوو زۆر بێ و شاعرانی لیکۆ بوو یەکێک بوو لەو کەسانە کە زۆر لەسەرخۆ بوو یەکێک بوو لەوانە بەڕاستی گەنجی خۆشەویستەوانی کە شعر نووسی قەڵەمی تازەن هەناسەی تازەن بۆ ئەوەی ئایندەمان گەشتر بێت چونکە کاک بەکر یەکێک بوو لەو کەسانە زۆر بەتەنگ ئایندەوە هاتنک ئێستاوی باسی خۆی بکە. بەڵێ. بەڵێ مامۆستا برایم ئەم هەندێک بەرپرسیارێتی وەرگرتووە لە هەندێک ڕێکخراوی ئەدەبی و ڕۆشنبیریە حەز دەکەم بزانم ئەو. بەرپرسیارەتیانە لە چ شوێنێک و لە کوێ بووە؟ بەڵێ ماوەیەک من هەر سەردانیشمە کرد لە بزاڤی ڕۆشنبیری لەوێ بەرپرسیارەتی گرتبووە دەست بەرپرسیارەتی بزاڤی ڕۆشنبیری ئەوە بوو کە کتێبیان بوو زۆر کەس چاپە کرد هاوکاریانە کردن شتیان بڵاوکردنەوە و لە هەمان کاتیشە ئەو پەیامنێری ڕۆژنامەی هەولێر بوو ڕێزێکی باشی لێ دەگیرا و من خۆم برادێک جارشتێکی بۆی جێڕامەوە لێوتی کاک ئاریان فەرەج ئەوانە کە خەڵکێکن شارەزان ڕێزێکیان لێگرت دانابوو بۆ پەیامنێری پێم وایە ماوەیەک زۆر بە سەرکەوتوانە ئەو پەیامی خۆی بردە سەر و کاری کە ئەیکرد بەرپرسیارەکانی کاک بەکر ئەو بەرپرسیارەتی ئەدەبیانە بۆ کە زۆرێک حەزیان کردووە کە ئەو کار بکە زۆر جار ئەتوانم بڵێم لەبەر سەرقاڵی و کۆمەڵەشت حەزی نەکە بە پرسیارێکی زۆر بگرێتە دەست. بەڵێ مامۆستا گیان دیارە شاعیر گەلێک لە شاعیرەکان هەبوون ئەو کاتە لە زمانی بەعسا کە شعرەکانیان قەدەغە کراون شاعیریش یەکێک بۆ لەو شاعیرانە هۆکاری قەدەغەکردنی ئەو شعرانەی چی بووە؟ زۆر پرسیارێکی جوان و ئاماژێکم پێ پێشتر وتم زێڕ و گەڕێکێک بۆ لەو شعرانە کە بەڕاستی نیانیشتۆ بە چاپ بگا ئەو سەردەمانە بەڕاستی زۆر شت یاساخ بوو یعنی چۆن ئێمە شتێک ئەنووسین بۆ ئەو کاتە دیار بوو ینی شتێک بوو هەموو خەڵک پێی خۆش و ئازادی نەبوو کاک بەکریش هەستی بۆ کردبوو کە ئێستەی کوردستان ئەوە ئەخوازە کە تۆ شعری نەتەوەیی بنووسیت نووسینی ئەو شعرە نەتەوەیانەش بەڕاستی کاک بەکری وەها لێکردبوو کە تام و چێژێکی ئەو بە نووسینەکانی وەلی زانیش بوو لەو بابەتە. بەڵێ دیارە ئیلقایەکی شعری زۆر باشیشی هەبووە زۆر بە جوانی شعری خوێنەوە بەڵام پێیان نەزانی وەکو چۆن خەڵکانێکی ئاوا ڕۆشنبیر هەیە گوێ لێ یەکرێ و پێ خۆشە شعرەکانی خەڵکانێکیش هەبوون کە ئیشیان بۆ ڕژێم ڕژێما کردو لەو کاتە ناوەکان ناکرێ لێرە نایانوێ زۆر کەسە بکە لێ ئیشیان کردو بەڕاستی زۆر یارمەتی ڕژێمیان ناو نیانێشتووە شعری چ خوا لێ خۆش بکە پژەری و شاعرانی تریش زۆرێک لەوانەیە ساخ کراوە لەبەرەوەی ئەو ڕۆحانەتەوەی تیا بۆ کە ئەوان تەسەوریان خەڵک ئەجوڵێت بەمە بێگومان مرۆڤی شۆڕشگێڕ دروست دەبێت ڕاستە کاریگەری هەبوو ئەمە هۆیەک هۆکاری بەڵێ ئەوە بوو کە مامۆستا بەم سیفەتەی کە تۆ باسیەکەی شاعیرێکی نەتەوەیی بوو بێگومان ئەوە لە شیعرەکانیا زۆر بە ڕوونی ڕەنگی یاوەتەوە کە ئەو شیعرانەی کە لە سەردەمی ڕژێمی بەعسا نووسراوە و تەنانەت ئەو شیعرانەی دوای ئەوەش کە کەسێکی هەر ڕەخنەگر بووە لە بارودۆخی سیاسی و لە هەموو سەردەمەکانە. بەڵێ. ئایا ئەتوانرێ ناوی یەکێک لە شاعیرانی بەرگری بدرێت بە مامۆستا بەکر پشدەری؟ این پرسیارێکی زۆر جوانە من ئەڵێم ئەگەر شعرە بەرگریەکانی بەکر پشدەری دەربهێنێ لە دیوانەکانی ڕەنگە ئەوەنەی شعر نەمێنێتەوە بەڵێ. ئەو ئەگەر باسی خۆشەویستیشی کردبێ من لەو بڕام خۆشەویستی نیشتیمانی تێکەڵ کردووە کاک بەکر ئەتوانم بڵێم یەکێک بۆ لەو شاعیرە جەربەزانش لەو کەسانە کە ئەوەندە ژیانی خۆی بەلاوە خۆش نەبوو کە ترسێک دروست کات و لە پەناوە بەڵکو زۆر ڕاستگویانە و بێترس توانیوێتی هۆنراوەکانی بنووسێ و بۆیە ئەژڵین هەتا من بە قەنعە دەڵم ئەو بەکر پەژەری کاریگەرێکی هەبوو شتێک لە کاتی 74 قەسفەکەی قەڵازی کاریگەری زۆر بۆ لەسەری کە دەبینێت مناڵێک ئەو کە دەبینێ پیاوێک ملی قرتاوە سەری پێوە نەماوە ئەڕوات مەسافەیەک ئەڕوات ئەمە کاریگەریی گەورەی هەبوو لەسەر بەکر پشدەری. ئەو ڕووداوە لە بۆردومانی قەڵادزێ ڕووداوێکی بەناوبانگە کە ئەو کەسەی کە لەسەری پارچەیەک سەری ئەڕوات و بەڵام بەبێ سەر هەر ڕاکە و پێم وایە پەیکەریشی بۆ کراوە ئەوە لە قەڵادزێ. ئەمە شتێک لە لای ئەبوبەکر پشدەری دروستەکە ئەگەر لە یەکێک لە شعرەکانی کە ڕەنگە زۆر بیرم نەبێ باس لە تۆڵە ئەکات. بەڵێ. باسی لەوە کە لەسەر بەرماڵێک و باسی ئەو تۆڵەی ئەو حاڵەتەکە قەبی ناچێت هەبکە کەسێک بەسەر ڕای ماوەیەک بڕا مەترسیی گەورەیە. بەکر پشدەری ئەمە چۆنەوێ لە زۆربەی قۆناغەکانی ژیانی هەر لەگەڵیایەتی ئەم حادیسەیە جا لەو کاتە بۆمبێک بەکار هاتووە ناوی ناپاڵم بووە کە خەڵکی لاوەکانی سەر ڕەنگە نەزانن چی و پێ ئاشنای بەڵێ. ئەوەی سەردەمی خۆمان یەکێک بووە لە بۆمبە بەهێزەکانی ئەو زەمانە بەڵێ لە بۆمبە بەهێزەکان کە ساڵی 74 بەڵێ لە هەڵەبجەش و لە قەڵادزێش درا و کەسانێکی زۆر شەهید بوون ئەوانەی کە شەهید بوون زۆری مەدەنی کە هێن مەدەنی نابینی بێەوە لە قانونی بەڵێ لە شاری قەڵادزێ نزیکی 400 کەس شەهید بوو لەو ڕۆژە. بەڵێ ئەمە کاریگەریی زۆری بەسەر بەکر پشدەری شاعیرە و هەبوو بۆیە ئەتوانم بڵێم زیاتر ئەو پیاوە نەتەوایەتی لە خوێنێتوە بوو. پرسیارێکی ترم هەیە مامۆستا بەکر پشدەری زۆر خەڵات کراوە خەڵاتی زۆری وەرگرتووە بەڵێ. حەز ئەکەم باسێک لەو خەڵاتانە بکەی کە مامۆستا بەکر پشدەری وەری گرتووە. بەڵێ. وەڵا ئەو خەڵاتانی کە باسی ئەەکەی ئەوەی ئەو بەکرپردی زۆربەی لەسەر بەرهەمەکانی دراوەتی دیار هەر کەسەکە خەڵات وەرەگرێت لەسەر کارەکەی وەری ئەگرێ بەکر پژەری بەڕاستی سەیریکەی بۆ نمونە کەلەپوری کورد کەلەپوری نەتەوەی لەوێ هەر با بڵێین خەڵات کراوە ئەگەر بە ئەرشیفەکان یا بڕێتەوە پێم وایە ئەوەندەی من ئاگادارم چل خەڵاتی وەرگتووە ناکرێت یەک لێرە چ خەڵات گەرمی باس بکەین بەڵام لەبەر هەڵوێستەکانی لەبەر توانای لەبەر ئەوە بەڕاستی هەر شتێک بۆی کوردایەتی بۆنی نەتەوایەتی لاتبێ بەکر پشدەری لێ بوو و خەڵاتی ڕێزێ یعنی ئەم قسەی جەنابە ئەوە گەیەنێ ئەو چوو بێتە هەر شوێنێکەوە هەر کۆمەڵەیەکەوە هەر شوێن ڕێکخراوێک هەر شوێنێکەوە ئیسپاتی بوونی خۆی کردووە وەکو ئەدیب و وەکو شاعیرێکی بوونی خۆی کردو دڵسۆزیش وە ئەو ئەمان ئەگەر لێ بچکە کەسانی دڵسۆز هەمیشە کە چاودێ سەیر ئەکرن تەماشا ئەکرێن ئەو کەسانی کە لەوێن ئەگەر بیانەوێت لە پای ماندووبوونی لە پای جوانی شتەکانی ئەکرێ خەڵاتێکی بکەن ئەو خەڵاتە شاندانێکی گەورەیە لە پای نووسینەکانی لە پای هەڵوێستی لە پاڵ ئەوەی وەک بەڕێزت باسەکرد بوونێک بەڵێ بوونی خۆی سەلمان کاری کردبێت. خۆیان بە دوای ڕۆشتون کە بڵین کاکە زۆر جار هەر لەگەڵ ئەو خەڵاتە من ئاگادارم بەرپسیارەتیان ناوەتەی وەری نەگرتووە ئەوتۆتی با بۆ کەسێکی تر بووی ئێمە بتوانم مەجای نووسینی هۆدا شعرم هەبێت. بەڵێ مامۆستا یەینەوە سەر قسەکانمان دوای ئەوەی خەندەخان شعرێکی تری مامۆستا بە هاوکاری خاتوو ڕێسا زۆر سپاس. قیبلەی من. نیشتیمانم وەک مزگەوتی چوار دەرگایە. لە هەر دەرگایەکیان بدەی تەقولبابی خۆی جیایە. لە دەنگ، لە ڕەنگ، لە مێژووی بنیاتنراوی تاکو ئەمڕۆ چەندین دەنگ و ڕەنگی تیایە. من دەمەوێ ئەو مزگەوتە وەک جارانی یەک دەرگا بێ. یەک دەنگ و یەک ڕەنگی تیا بێ. بەڵام ئەفسووس لەبەر دەرگەی هەر دەرگایەک دڕندەیەک ڕاوەستاوە. دەمەوێت نوێژێک دابەستم، نزا بکەم، بەڵکو دەمی ئەو دڕندانە ببەستم. سەرەنجام خۆشم نازانم ڕوو بکەمە کوێ. هەر دڕندەیەک بە جۆرێک لەسەر قیبلەگای من دەدوێ. کە قیبلەی من نیشتیمانێکە، دەستکردی خوای جیهانە. ئەویش دار و بەردی کوردە، ناوی جوانی کوردستان. دەم خۆش خەندە خان. زۆر سپاس. من پرسیارێکم هەیە لەسەر ئەم کۆی بەرهەمەکانی. بەرهەمەکانی زۆرن. بەڵێ. یەنی ئەمەی کە لەم کتێبە ئاماژەی پێدراوە 12 بەرهەمە. کە زۆربەی بابەتی شیعرییە و هەندێکیشی بابەتی ڕەخنەیی و لێکۆڵینەوەیە. بەڵام ئەوەی کە لێرا سەرنجم ڕاکێشێت چەند کتێبێکی هەیە بۆ مناڵان، چەند نامیلکەیەکی شیعری بۆ مناڵان هەیە. ئایا ئەم نامیلکە شیعریانە کامانەن و حەزەکەم ئەگەر جەنابت ئاماژەی پێ بدەیت. بەکر پشدەری خۆشەویستی هاوڕێم لە ئەدەبی مناڵانیشا بەڕاستی ڕۆڵێکی بەرچاوی هەبوو شعری بۆ مناڵان نووسیوە کە ئەمە ناوی سیانیان نیەبم منداڵ و گیانداران 2019 وێنەکانی بەڕێز هونەرمەند نووسەر خوا لێ خۆش بێت عەبدولستار شارباژێر وێنەکانی بۆ کردووە بەڕاستی بەلای منەوە من کە هەمووی خوێندەوە منداڵ و گیانداران جوانی پێکا و شتێکی نووسیوە ناوازەیە ورچی پەڕۆ لەگەڵ ئاڵا شعر بۆ مناڵان و هەروەها ئەوەمان لە یاد نەچێت لە شێوازی شعرە یەک دانێ بینیزات من شعری هایکۆشی نووسیوە هایکۆ ئەوەی کە لە یابان ئەو بەناوبانگ و جۆرە شعرە ئەو هایکۆ ئەوەی کورتەکانە بەڵێ ئەجا بێنە سەر ئەوەی کە مامۆستا گیان ببوورە من ویستم باسی گرنگی شعر بکەم بۆ منداڵ دیارە ئەوە زۆر زۆر کللتورێکی گرنگە کە لە ناو کۆمەڵگەی ئێمە ڕەچاوی بکەین لەبەرەوەی منداڵ تۆ لە ڕێگەی شعری منداڵانەوە ئەتوانیت ژیانی پیشان بدەی پەروەردەی بکەی ڕێنمایی بکەی ئەوەش ینی بەشێکی زۆر زۆر گرنگە شعری منداڵان بەڵێ ڕاست هەر لە مەسەری مناڵە شتێکی جەبران خەلیلم کەوتەوە بیر جەبرانی گەورە جەبرانی مەزن قسەیەک دەکات ئاڕاستەیەک بۆ خانەوادەکان کە چۆن مناڵ ئاوا پەروەردە دەکەن پێیان ئەڵێ وا هەست نەکرد کە ئەمە هەتا دنیا دنیا هەر لای ئێوە بەڵکو ئەمانە ئەو کەسایەتیانن. کە ئایندە چاوەڕێیان ئەکات. بێگومان. بەڵێ ئەوەی جوبران بەڵێ بە عەرەبیەکە ئەڵێ اولادکم لیسوا لکم بەڵێ اولادکم ابناء الحیاة والحیاة لا تقیم فی منازل الاهل بەڵێ یانی مناڵەکانتان هی خۆتان نین مناڵەکانتان هی ژیانن ژیانیش لە ناو ماڵی باوکتا ناژی بەڵێ لە ناو ماڵی کەسوکارە. بەڵێ من حەزم کرد هەندێک سوپاس دەکەم هەندێک تریش لەو بەرهەمانەی کەسانی بۆی ئاشنام زیاتر کەرکک قودس و دڵی کوردستانە ئەمە زۆر نەتەوایەتی یان نووسیوێتی قودس و دڵی ئەوان خەڵک تێگەت ئەمە نەتەوەی کە حیزبایەتی بەرتەسکوانە بینیەک لیشتێکیە نەتەوە یان نووسێتی چوارینە زێڕگەڕ ئەوەی کە باسم کردم ساتەوەختێک یاساخ بووە گۆرانیەکانی شاعیرێک کە بێدەنگی دائەگیرسێ کۆدی چوارینەکان ئەوە کەوتم لەم دوادوایی بابەتەکانە کۆدی خواپەرستی شتە دینەکانی ئەنووسی خۆیدا بۆ زیاتر دەست خۆشانی بوو بەڵێ بەڵێ لەوە پێکاوی جوان بوو چوو قەسیدەی فریشتەیەک لە تاریکیدا بەڕاستی ئەم شعرەی نووسی بوو منی بان کردم بۆ بزاوی ڕۆشنبیر بۆ لای عنوانەکە بە مشتەرەک داماننا فریشتەیەک لە تاریکیدا و زۆر سوپاسەکەم لە ناو کتێبەکانیش ئاماژەی پێ نایمی پێداوە بە دەنگی خۆم کردووەتەوە زۆر سوپاسێکم لە سێبەری پرچەکاندا وە هەر دیوانێکە بەهەشی عەشق جیهانی وێژە و لێکۆڵینەوەش کتێبێکە جیهانی وێژە بەڵێ حەزم کرد ئەو بەڵێ بەڵێ کە بەڕێز پێشتر باس بەڵێ بەڵێ کتێبێکی ڕەخنەییە و زیاتر لەسەر 50 شاعر بەڵێ لەسەر ئەوانەیە و ناوی هەندێک شاعر لە کلاسیکانی ژێنە کۆنەکان و باسی گەورەیان ئەکات. بەڵێ ئەوەی چەکەوانە چڕ و پڕە کتێبێکی چڕ و پڕە بەڵێ توێژینەوەی ئەو کتێبە زیاد بەڵێ توێژینەوەی و بە حقت ئەوە لێکۆڵینەوەشە لە هەمان کاتا و هی ئەو شاعرانی کە شتیان بۆ نووسیوە بۆ ئەو زۆری تیانەوانە ئارام غەمبار زۆری تروان کە بیناسم شتیان بۆ نووسیوە کاک بەکر خستەتی چیە بوو بۆیە زیاتر لەوە خەڵک حەزێک لەو کتێبەکە باسێکی ئەو ناچار بوو کە بنووسێ خەڵک چۆن ئاوا باسێکە چۆن چونکە ئەو دەچ هەر کەسێک کە دەمرد سەیری ئەگەر شاعرێک وایە کەسایەتێک وایە کاک بەکر پێنووسی لێرا بوو. بەڵێ مامۆستا حەزم کرد ئەم سەرەتای ئەم پێشەکی ئەم دیوانەی برای هونەرمەند کاکە ئازاد پێنجوینی نووسیوێتی کە ئازاد پێنجوینی بەڕاستی ئاگام لێیەتی کە هاوڕێیەکی زۆر زۆر نزیک و گیانی بە گیانی مامۆستا بوو حەزم کرد ئاماژەی پێ بەم و حەزم کرد سروشتی ئەو پەیوەندی نێوان کاک ئازاد پێنجوینی و مامۆستا بەکر پشدەریمان بۆ باس کەیت. بەڵێ پەیوەندیەکەیان ئەوە بوو کە وتمان ئەدەب خێزانێک کۆکاتەوە ڕەنگە هەر یەکە و ئەگەر لەسەر بابەتێکیش بێت گرنگ ئەوەی بێ کوێکتر ناسینەکەیان لەسەر هونەر و شعر بووە کاک ئازاد سوپاسێکەم یەکێکە لە پەخشان و سەحارە باشە باشەکان کە ئێستا کەساتێکی دیار و بەرچاوەوەی کتێبیشی هەیە بەڵێ چەند کتێبی هەیە ئاگادارم ئازاد پێنجوێنی ئەو پێنووسەی کە لە زەڕ بەنرخترە بەم ناونیشانە هەناسەیەک بۆ کۆمەڵە شعری بەهەشتی عەشقی شاعیری نیشتیمان پەروەر و نەتەوە خۆشەویستی نەتەوە بەکر پشدەری دیوانی بەهەشتی عەشق لەوە ئەو پێشەکی بۆ نووسیوە پێشێکێکی جوانە و ئەم پێشێکی تریشی بۆ نووسیوە کە لە یەکێک لە دیوانەکانیەتی چەند سەرنجێک قسەکردنە لەسەر نووسینەکانی پیاوە ئاڵتونیەکە پیاسێکی باراناوی بەکر پشدەری شاعیر بەنێو ڕۆحی شاعیرە نەمرەکانە لە کتێبی ئەو مرۆڤانەی دەگمەنن ناونیشانی کتێبەکەی ئەوێ کاک ئازاد بە ڕاستی ئەتوانم بڵێم پەیڤ بارانی کردووە هەرچەندە خۆی باسی باران و هەموو ئەو نووسینانە کات کە کاک ئازاد هاتۆتە بەرچاوی و فانتازیای لێ دروست کردووە. بەڵێ مامۆستا گیان دیارە چەندێک باسی شاعیر بکەین هێشتا هەر کەمە بەڵام بواری بەرنامەکەمان مەودای بەرنامەکەمان هەر ئەوە ئەڕەخسێ. ئەمەوێ لە کۆتایی بەرنامەی قەلەندەرخانەی ئەمڕۆمانە زۆر زۆر سپاسی مامۆستا ئیبراهیم ڕەئوف بکەم. مامۆستا گیان بەخێرهاتی سەرچاوانمان. زۆر زۆر سپاس بۆ زانیاریانەی پێت بەخشین. ئەمەوێ زۆر زۆر سپاسی خاتوو ڕێسا ساڵح بکەم. بەخێر بێی خاتوون گیان و زۆر زۆر سپاسی هاوکارم کاک حەمید بکەم. ئازیزانی قەلەندەرخانە بە شعرێکی جوانی شاعیر کە لەلایەن کاک حەمیدەوە دەخوێندرێتەوە کۆتایی بە بەرنامەی ئەمڕۆمان دێنین. تا بەرنامەی داهاتوو هەر شاد و سەرفراز بن. ژن میوەی باخی بەهەشتی خوایە. پیاو میوە خۆری باخی بەهەشتە. ژن نەبێ ژیان زۆر بێ مانایە. پیاوی سەرکەوتوو ژنی لە پشتە. ژن تابلۆیەکی بەخشیوە پێمان. جوانترین وێنە ئەویش خۆیەتی. قەڵەمی شاعیر فڵچەی شێوەکار هەردەم لەگەڵیا گفتوگۆیەتی. پێم وایە گەر ژن نەهاتایە بوون پیاویش نەئەبوو یان ئەبوو زەبوون. مێ خوشک و دایک و ئەویندارتە گەر ژن نەبوایە هیچیان نەئەبوون. ژن سێبەرێکە وا بە شوێنمەوە. ڕۆژ بە ڕۆژ زیاتر دێتە خوێنمەوە. ئیلهام بە پەنجەم پێنووس هەڵدەگرێ. بە شیعر جەستەی ژن دەخوێنمەوە.